بەڕێزان سڵاوتان لێبێ، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی ئایۆنا بە دیداری ئێوەی ئازیز شادەبم. بەڕێزان بۆ بەرنامەی ئەمجارە بابەتێکی گرنگم بۆ ئامادە کردوون. بابەتێکە کە زۆربەی کەسایەتیە کاریگەر و جیهانێکان، ئەو کەسانی کە خاوەن کاریزمان، خاوەن کەسایەتی کاریگەرن، گرنگێکی زۆر بەم بابەتایەن. و زانستێکە کە مرۆڤەکان پێش بەکارهێنانی زمانی قسەکردن گرنگیان بەم زمانە داوە یاخود بەم زمانە توانیویانە یەکتر تێبگەیەنن، ئەویش زمانی جەستەیە. زمانی جەستە لە ژیانی هەریەک لە ئێمەدا گرنگی تایبەتی هەیە. ڕەنگە هەریەک لە ئێمە بەسەرمان هاتبێت کە خۆمان یاخود بەرامبەرەکەمان قسەیەکمان کردووە، بەڵام چاوەکانمان و ڕووخسارمان و زمانی جەستەمان شتێکی جیاوازتری وتووە. بۆیە زانستیش سەلماندوویەتی کە تەنها 7% دەربڕینەکانی مرۆڤ لە ڕێگەی زمانی قسەکردنەوەیە، ئەوەی کە دەمێنێتەوە 55%، دووبارە یەکەمەوە 55% کە ڕێژەیەکی زۆرە لە ڕێگەی زمانی جەستەوەیە و 38% لە ڕێگەی تۆنی دەنگی مرۆڤەکانەوەیە. ئینجا ئێمە لەم بەرنامەیەدا ئاشناتانەکەین بە چەند جوڵەیەک کە وات لێکە تۆ کەسایەتیەک دەربکەویت کە متمانەت بە خۆت هەیە و کاریگەریت و سەرنج ڕاکێشیت. میوانداری بەڕێز هاوکار ڕەفیقمان کردووە کە ڕاهێنەری زمانی جەستەیە. کاک هاوکار سوپاس بۆ ئامادەبوونت. زۆر سوپاس، خۆشحاڵم کە لێرەم ڕێزتان. سوپاس بۆ تۆ. زمانی جەستە چییە؟ زمانی جەستە بە کۆی هەموو ئەو جوڵە و ئاماژە و بزاوتانە وترێ کە لەسەر جەستەی مرۆڤە، لە ڕوخسارەوە دەست پێ دەکات تا تەواوی جەستە، لە هەموو حاڵەتەکانی دانیشتن و ڕۆیشتن و وەستانە ڕۆڵە بینێ. بە دیوێکی ترا زمانی جەستە دووپاتکردنەوەی هەست و بیرکردنەوەی ئێمەی مرۆڤە، لە مێشکی ئێمەدا چی دەگوزەرێ لەسەر جەستەمان دەرەکەوێ. مێشک بە تەواوەتی پرۆگرامی جەستەیەکە لە حاڵەتە جیاوازەکانی وەکو قەلەقی، بێزاری، بێتاقەتی هەتاکو دوایی پەیام دەنێرێ بۆ ئەندامەکانی جەستە بۆ ئەوەی کە لە ئاست ئەم دۆخە بێنە دەنگ و کاردانەوەیان هەبێ. دەستەکان ئێمە تەنیا جوڵێکی دینامیکی ناکەن، بەڵکو کۆمەڵێک جوڵە دەکەن کە پەیامیان لە خۆیان گرتووە. هەموو ئەمانە بە پێی حاڵەتەکان دەگۆڕدرێ، لە حاڵەتی ئاسوودەیی یا نائاسوودەیی یا لە حاڵەتی متمانە بەخۆبوون و نەبوونی متمانە یاخود تووڕەبوونە یاخود لە حاڵەتی ئاساییە دەستەکان باری جیاواز بە خۆیانەوە دەگرن. ئەمە بۆ کۆی ئاماژەکانی تری جەستە و جوڵەکانیش ڕاستە کە هەموویان پەیامی ئەرێنی یاخود پەیامی نەرێنی بە پێی بارودۆخەکان لەگەڵ خۆیانە پەخش دەکەن. بەڵێ. ئەکرێت بڵێین زمانی جەستە زانستە؟ بەڵێ، زمانی جەستە زانستێکی باوەڕپێکراوە لە ئێستادا، سەر بە زانستی دەروونزانییە، لە سییەکانی سەدەی ڕابردووەوە، لە سییەکانی سەدەی بیستەوە بە وردی ئیشی لەسەر کراوە، ئێستا بە تەواوەتی ئەتوانین بڵێین بە شێوازێکی باش بابەتی بوونی سەلمێندراوە کە لە زۆربەی دام و دەزگا هەستیارەکاندا ئیشی لەسەر دەکرێ، وەک کۆلێژ و بەشی تایبەت هەیە بە تایبەتی لە زانکۆکانی ڕۆژئاوا کە تایبەتە بە تێگەشتن لە زمانی جەستەی بەرامبەر و کۆمەڵێک بابەتی دیکە کە دەچێتە چوارچێوەی پەیوەندی نازارەکییەوە. بەڵێ. زمانی جەستە پێکهاتووە لە چەند بەش؟ لە ڕاستیدا پۆلێنی بەشەکانی زمانی جەستە چەند بەشێکی گرنگە، زۆر بەش هەیە. مەسەلەن بەس لە زمانی جەستەیە 1 ملیۆن ئاماژە تا ئێستا تۆمار کراوە. بەس ئەو ئاماژانەی کە تۆمار کراون ئێمە توانین بە چاو بیان بینین، ناو کتێبەکانە ڕوون کراونەتەوە. بۆ چەند بەشێکی سەرەکی ئەتوانین ئێمە پۆلێنی کەین. بەشی یەکەمیان ڕوخسارە. ئەگەر زمانی جەستە دابەش کەین بۆ 100 بەش، ئەوە 55 لە سەدی لە ڕێگەی ڕوخسارەوەیە. ڕوخسار بەسە بۆ ئێمە لە هەست و بیرکردنەوەی مرۆڤ تێبگەین. لەناو ڕوخساردا دوو ئەندامی کاریگەر هەن کە پێیان دەوترێت چاوەکان. چاوەکان ئەندامێکی گرنگن و وەکو ئێمە وتمان پانتایەکی گرنگ دیاری بکەین کە ڕوخسارە. ناو ڕوخسارە چاو هەیە، برۆ هەیە، ڕوومەت و لێو هەتاکو دوایی. هەموو ئەمانە بە شێوازێکی کاریگەر پەیامەگەیەنن بە پێی بارودۆخە جیاوازەکان. و دوایەوە دێینە سەر باری جەستە، شێوازی دانیشتن، شێوازی وەستان، ڕۆیشتن، ئەمانەش بەشێکی گرنگی زمانی جەستەن. بەڵام ئەگەر دابەشکارێکە بە کورت بکەینەوە، ڕوخسار، دوای ڕوخسار دەستەکان، دوای دەستەکان دەتوانین بڵێین باری جەستە، قاچەکان، هەموو ئەمانە بەشە سەرەکیەکانی زمانی جەستەن. باش. ئەمە چەند جوڵەیەک لە زمانی جەستە بە بینەران ئاشنا بکەین. ئەگەر باس لە چاوەکان بکەین، پێم وابێ چاوەکان بەشێکی زۆر کاریگەرە لە زمانی جەستە، چاو درۆ ناکات. چەند جوڵەیەکیش هەیە لە چاوەکان، بۆ نمونە گەر من سەیری خوارەوە بکەم ئاماژەی بۆ شتێک، لای ڕاست شتێکی تر ئەگەێنێ، لای چەپ و سێرکردنی جەنابتان ئاوە ڕاستەخۆ شتێکی ترە و بۆ سەرەوە شتێکی ترە. ئەگەر ئەمانەمان بۆ ڕوونکەیتەوە. بەسەر چاوەکان پانتایەکی زۆر کاریگەرن لە گەیاندنی پەیامدا. ئەگەر. هەموو جیهان لە وەرەقەیەکی بچووکی A4 ا بچووک بکەینەوە ناوی لێ بنین نەخشەی جیهان و دەتوانین کەسایەتی مرۆڤ لە دوو ئەندامدا بچووک بکەینەوە کە پێی وترێت چاوەکان. چاوەکان زۆر شت بە ئێمە ئەڵێن، لە چاوەکانا لە یەک کاتا دەشێت خۆشەویستی هەبێ، ڕق هەبێ، بوغز هەبێ، ئیرەیی هەبێ، توڕەبوون هەبێ، فریودان هەبێ، چاوەکان هەموو ئەم پەیامە جیاوازانە دەگەیەنن. لە چاوەکانا سحرێکی زۆر تایبەت هەیە، هەر یەکێک لە جوڵەی چاوەکان بۆ سەرەوە بۆ خوارەوە واتای تایبەت بە خۆی هەیە کە ئێمە ئێستا لەسەر چەند جوڵەیەکیان دەوەستین. بۆ نمونە ئەو جوڵانەی کە دەکەونە لای چەپەوە، لای چەپی چاوەکان سەرن چەپی سەرەوە، چەپی ناوەند، چەپی خوارەوە. ئەمانە گەر بۆ کەسێک گەر بە دەستی ڕاست بنووسرێ واتا ڕاستە بێ پێ بۆ چونکە بۆ ئەو کەسانی کە چەپلەرن بابەتەکە گۆڕدرێ. ئەمانە دیوە ئەرێنەکانی زمانی جەستەن. من خەریکم بابەتێک بۆ تۆ باس ئەکەم، جوڵەی چاوم ئەچێتە سەرەوەی لای چەپ، ناوەندی لای چەپ، کەواتە من شتێکە لە مێشکما تۆمار کراوە، من چیرۆکێکی ناڕاست دروست ناکەم. ئەو بابەتانەی کە پەیوەندی بە ڕەنگەوە هەیە، بۆ نمونە باسی ڕەنگێک ئەکەم، وەسفی ڕەنگێک ئەکەم، بۆ نمونە ئەڵێم دوێنێ کراسێکی ڕەشم لەبەرا بوو، ئاماژەی چاوم خێرا ئەچێتە لای سەرەوەی چەپ لە باسکردنی ڕەنگە. بۆ نمونە باسی دەنگ ئەکەم، بۆ نمونە ئەڵێم حەزم لە دەنگی چ هونەرمەندێ بۆ نە بەڕێز حەز لە دەنگی چ هونەرمەندێکە یەشوخان ئێستا ئەوانەی کە زۆر گوێ لێ بگری؟ عەدنان کەریم. باشە عەدنان کەریم، مامۆستا عەدنان کەریم بەڕێزت کە گوێی لێگری ئاماژەی چاوت ڕێگەچێتە لای چەپی بەشی ناوەند لەبەرەوەی گوێگری ئەوێ و دەنگە لە مێشکی تۆ تۆمار کراوە. بەڵام ئەگەر بێت و من بۆ نمونە ئەڵێم حەزم لە دەنگی من لە زەکەریایە، بەڵام ئەمە بەڕاستی ئەمە ناڵێم، کاتە جوڵەی چاوم بە درۆ مەخاتەوە چێتە لای ڕاست. کەواتە گەر ئەو بابەتانەی ڕاستن، جوڵەی چەپ لە پۆلێنی ڕەنگا ئەچێتە سەرەوەی لای چەپ، لە دەنگا ئەچێتە ناوەند لە ئاستی گوێیە لە لای چەپە و هەندێک باسکردن لە هەستە ڕاستەقینەکان چەپ لە بەشی خوارەوە بەم شێوازە. دوای یێنە لای ڕاست، لای ڕاست بەشە دروستکراوەکەیە، ئەو بەشەیە کە ئێمە لەو کاتەیا چیرۆکێک دروست دەکەین. بۆ ناڵێم من دوێنێ کراسێکی سپیم لەبەرا بوو، لە کاتێکا کراسەکەی بەرم ڕەش بووە، ئەو کاتە جوڵەی چاوەکانم ئەچێتە سەرەوەی لای ڕاست. ئەکرێ ئەمە یانی تۆ بتەوێت دروستی کەی یاخود شتێک بێت تۆ هیوا بخوازی ئەم شتە دروست کەی شتێکی ڕاستی نەک یانی درۆ بێ. بەڵێ بەڵێ. یان بۆ نمونە پرۆژەیەکت هەیە تۆ گەڵاڵەیەکی شەرت نییە ئەمە هەر شتێکی ناڕاست بێ. ڕاستە دەشێت بیری لێ بکەی لەو کاتەیە دروستی بکەی لە هەوڵی دروستکردنی ئیبداعێک بکەی. ئیبداعێک بکەی بەڵێ. بەڵام زۆر کات جوڵەی چاوەکان بۆ لای چەپ لە مێشکتا تۆمار کراوە تەواو. بۆ نمونە دەنگی مۆبایلەکەی بەڕێزت چ دەنگێکە تۆمار کراوە چەند جار گوێت لێی بووە ڕێگەڵی بۆ نمونە دەنگێکی موزیکێکی ئارامە relax ێکە بۆ نمونە بەم شێوازە. بەڵام ئەگەر تۆمار نەکرابێت و بیری لێکەیتەوە زۆر کات ئاماژەی جوڵەکان بۆ لای ڕاست لەگەڵ وشەی ناڕاستە ئەوترێن بە تایبەتی و کەسانەی بەدەستی ڕاست ئەنووسن دووبارە یەکەمەوە جوڵەی چاو بۆ لای ڕاست و جوڵەکردنی زۆر سەرەوە خوارەوە ڕاست چەپ ئەم جوڵە زۆرانە بار چوار لایە کەسێکە لە حاڵەتی قەلەقیایە لە حاڵەتێکا کە بۆ نمونە دەشێت شەرمیش بکە یان فشارێکی لەسەرە ئەو کەسانی دیسانەوە ناڕاستی ئەڵێن یاخود لە ژێر پەستانان تروکانی چاوەکانیان زۆرە بێ مرۆڤێکی ئاسایی لە خولەکێکە هەشت جار بۆ دوانزە جار چاوە تروکێنێ بەڵام نمونەی بیل کلنتن وەربگرین لە کاتی دادگاییکردنەکە کە چیرۆکی ناڕاستی باسە کرد لە خولەکێکا 43 جار بۆ 50 جار چاوی تروکاندوە. ریچارد نیکسن لە کۆتا وتاریە بە ناوی من کەسێکی فێڵباز نیم کە ئەو قەزیەی بەسەرا ڕوویدا لە کۆنگرێسا لە خولەکێکا زیاتر لە 50 جار چاوی تروکاندوە کاتێک کە ئەو بەرگری لە خۆی ئەکا بەڵام بەرگریەکەی ناڕاستە چاوەکان لێی یەنە تەنگ. چاوەکان زۆر زۆر گرنگن بەڕاستی contact ی چاومان هەیە لە کاتی قسەکردنا قسەکەرە بێ 60 بۆ 70 سەیری چاوی بەرامبەر بکە ئەوە کەسێکی ئەرێنیە بوێرە لە سەیرکردنی چاوی بەرامبەرە و لە حاڵەتی گوێگرتنا سەیرکردنی چاوەکان contact ی چاوەکان زیاترە چێتە 80 یان 75 بۆ 80 پانتایەکی زۆر فراوانە چاوەکان بەڕاستی زۆر کات غەدرێک ئەکرێ لەو کەسانی کە شەرمنن سەیری چاوی بەرامبەر ناکەن یاخود contact ی چاویان لاوازە ئەڵێ لەوانەیە شتێکمان لێ بشارێتەوە یان فریومان بە یان متمانەی بە خۆی نەبێ لە کاتێکا ئەو لە شەرمەکەی بەسەریا زاڵە ناتوانێت سەیری چاوی بەرامبەر بکە بە تایبەتی لە کەلتوری ئێمە سەیرکردنی چاوی بەرامبەر زۆر باو نییە بەراورد بە ڕۆژئاوا کە نیشانەی متمانە بەخۆبوونە لەوێ. زۆر باشە کرانەوەی چاوەکان زیاد لە سنووری خۆی ئەو شێگەێنێ. گلێنی چاو ئەگەر بێت و کەسێک قسە بکە تەبیعی بێ ئێمە سەیری ڕوخساریشی بکەین گەر لە دۆخی تووڕەییا بێ بێزار بێ یاخود لە دۆخێکی هەڵسەنگاندنێکی ڕەخنەگرانەیا بێ چاوەکانی تەسک ئەکاتەوە بەم شێوازە بچووکیان ئەکاتەوە و سەیر ئەکا یان هەڵسەنگاندنێک ئەکات لەگەڵیشا پەنجەیەک ئەخاتە سەر دەمی یاخود دەستەکانی قەپات ئەکا عادەتەن ئەو دایکانەی لە مناڵەکانیان تووڕە بن کە مناڵێک هارواجی ئەکا بەم شێوازە سەیرێکی برۆکانیشت تێگەنی وەکو حەرفی V ئینگلیزی یاخود وەکو ژمارە حەوتی کوردی دەرەکەی واتا من لە تۆ تووڕەم. بەڵام ئەگەر گلێنەی چاوەکان بکرێتەوە دۆخەکە گۆڕدرێ بۆ نە کەسێک بە کەسێکی تر سەرسامە چاوەکانی فراوانە بێ یان ئەکەوێتە دۆخی شۆک بوونەوە چاوەکانی تەواو کرێتەوە یاخود ئەگەر دیقەتی نێوان ئەو هاوسەرانە بین کە خۆشەویستی لە نێوانیانە هەیە یاخود دوو عاشق کە بەرامبەر یەکتر دانیشن بە تەواوەتی سەیری چاوەکەن لەگەڵیشا گلێنی چاوەکان ئەکەنەوە حاڵەتەکان بەو شێوازە گۆڕدرێ. بەڵێ ئەگەر باس لە برۆکان بکەین بەرزکردنەوەی برۆکان یان یەک برۆ ئەمە چ ئاماژەیەک ئەگەێنێ؟ لە ڕاستیا جۆری پەیوەندیەکە گرنگە پەیوەندی نێوان ئەو دوو کەسەی کە برۆ بەرامبەر یەکتر بەرز دەکەنەوە و ئایا بە خۆویستی بەرز دەکرێت یاخود بە خۆنەویستی بەرز دەکرێتەوە یەک برۆ بەرز دەکرێتەوە یاخود نەخێر دوو برۆ بەرز دەکرێتەوە لە کاتی قسەکردنا یاخود لە کاتی بێدەنگیا هەموو ئەمانە واتاکە گۆڕن بەڵام تەبیعی لە یەکەم بینینا کە کەسێک بینی ئەو کەسانی کە شارەزاییان هەیە بە تایبەتی سیاسیەکان کە بەرامبەرە بینی هەردوو برۆی بەرزەکاتە بەم شێوازە وەکو بۆی من سەرسام کە تۆم بینی دڵم خۆشە لە حاڵەتی سەرسام بوونە یان برۆیەک بە تەنیا بەرزەکەنەوە بە خۆنەویستانە ڕەنگە لە کاتێکا بێ کە ئامادە نین یاخود ئەیانەوێ شتێک بشارنەوە بۆیە بێ ئێمە بڕیار بین لەسەر ئەو دیمەنەی کە ئەیبینین ئەنجا لە واتاکەی تێبگەین. بەڵێ کەواتە ئەوەی من لێی تێگەشتبێتم بەرزکردنەوەی هەردوو برۆ شتێک کە کاری تێکردووی لەو کاتیانی شتێک کاریگەریت لەسەر دروست دەکا هەردوو برۆت بەیەکەوە بەرز ئەگە برۆکان بازنەیی بێ واتە لە حاڵەتی سەرسوڕمان بوونا چاوەکان وتمان فراوانە بێ لەگەڵ چاوا زۆر کات دەمیش ئەکرێتەوە وەکو نیشانەی سەرسوڕمان بوون هێلکەیی برۆکانیش دیسانەوە قەوس ئەکرێنەوە ئەمە لەگەڵ چاوەکان لەگەڵ لێوەکان پێکەوەی دروست دەکەین ئەڵێن ئەم کەسە لە دۆخی سەرسام بوونە بەڵام هەر برۆکان بەم شێوازە ناوی برۆکان نزیکە بێتەوە بەرزبوونەوەیەک ڕوودا وەکو ژمارە حەوت ئەمە لە کاتی تووڕە بوونایە یاخود لە حاڵەتی دڵخۆشیە کۆتایی برۆکان شۆڕە بێتەوە یان لە حاڵەتی ترسا لەرزەیەکەوێتە برۆکانەوە. یان لە حاڵەتی مەسەلەن خۆدزینەوە لە وەڵامی پرسیارێک برۆکان بەم شێوازە جوڵەیان تێیەکەوێ ئیتر بەو شە بەپێی حاڵەتەکان جوڵەکان ئەگۆڕدرێ. بەڵێ با لە جوڵەکان بوەستین ئەو کەسانی کە هەستیارن پێت باشە کە ڕاهێنان لەسەرەوە بکەن کە بە تەواوی فێری زمانی جەستە بن چونکە خۆی کەسێکی هەستیارە ینی بەرامبەر هەموو کەسی هەستیارێکی تیا هەیە لەو کاتەی ئەوە توانێت بەرامبەرەکەی بخوێنێتەوە لە ڕێی زمانی جەستەیەوە پێت باشە ئەمانە خۆیان ڕابێنن لەسەر فێربوونی زمانی جەستە یاخود نا؟ کەسە هەستیارەکان؟ بەڵێ. وەکو هەستیار بە چ مەفهومێک؟ واتە ئەو کەسانەی. کەسێکی هەستیارە بۆ نموونە تۆ سەیرێکی ئەڵێ دیارە ڕقی لە منە یاخود دیارە باسی منی کرد ئەم کەسە هەستیارانە. ڕاستە ڕاستە. یانی کەسێکی ئاسایی نییە. بۆ هەموو تاکێکی ئاسایی من پێم گرنگە کە شتێک لەسەر زمانی جەستە بزانێ. نەک شتێک زۆر یانی بە تەواوەتی ئێمە زیاتر بەداخەوە شوخانەوەی گرنگی دین کە چی ئەوترێ گرنگی بەوە نادەین چی ڕوودەدا ئێمە با تەرکیز بکەین لەسەر چاوەکانمان چی دەبینین نەک چی دەبیستین و ئەوەی دەیبینین دەتوانین ئێمە بڕیاری لەسەر بدەین و بڕیاری کۆتایی لەسەر بین و ئەوە دیمەنە ڕاستەکەیە ئەو بابەتە ڕاستەکەیە هەندێک کەس هەیە دەشێ بە هەڵە لە ئاماژەیەک تێبگا یان لە جوڵەیەک تێبگا بڵێم کەسە بۆچی وا دانیشتووە بەرامبەرم قاچی خستووەتە سەر قاچ بێ ڕێزی بەرامبەر بە من کرد بەڵام نەخێر ڕەنگە ئەو کەسە خۆی وا ئاسوودە بێ خووی بەمەوە گرتبێ یان ئەڵێ ڕووی قاچی لە من بوو ئەمە لە کلتوری کوردەواریە لە کەسێک کە بەر قاچی خستە سەر قاچ ڕووی قاچی بەرەو تۆ بوو واتا بێ ڕێزیەکی کردووە بەرامبەر بەڵام لە ڕاستی ئەمە دەشێ نیشانەی کراوەیی بێ ئاراستەی قاچەکانی بەرەو لای تۆیە بە تایبەتی ئەمە کەلتوری ڕۆژاوا زۆر بە باشی لێی تێیەکا. بۆیە گرنگە زمانی جەستە لە هەموو بابەتێک نەک تەنیا هەستیارەکان لە پەروەردەی خێزانییە دایکان چۆن لە زمانی جەستەی مناڵەکانیان تێبگەن کە زۆر گرنگە مامۆستا چۆن کارلێک لەگەڵ خوێندکارەکانیان بکە پزیشکێک چۆن بتوانێت زمانی جەستەی وا ڕێک بخا کە لە ڕووی دەروونیەوە نەخۆشەکە هەست بە ئاسوودەیی بکا سیاسیەکان وەکو بەڕێزت لە سەرەتای باست کرد چۆن لە ڕێی زمانی جەستەوە کاریزمابوونی خۆیان هێندەی تر بسەلمێنن کەسێکی بزنسمان چۆن لە ڕکاتی ڕێکەوتنا لە ڕێگەی زمانی جەستە تێبگا، دانوستانکار بە هەمان شێواز، ڕاهێنەر و پزیشک و توێژەری دەروونی بە هەمان شێواز. بۆیە زۆر گرنگە ئێمە لە ڕێگەی زمانی جەستەوە توانین سایا 55 ی زانیاریەکان بەدەست بێنین. دەتوانین زیاتر لەوە کە بە هەندێ داتا هەیە کە ئەڵێ سا 65 ی دەتوانین ئێمە زانیاری بەدەست بێنین. بۆیە زۆر گرنگە ئێمە لە پرۆسەی پەیوەندیکردنا پشتی پێ ببەستین. بەڵێ. ئەگەر باسمان لەو بۆ بکەی چۆن بزانین کەسی بەرامبەر ڕاست ناکات یاخود درۆ ئەکات؟ بابەتێکی زۆر گرنگە لە زمانی جەستەیە. ئایا بەداخەوە بەداخەوە کەم قسەیەکم ئێستا بە جۆرێک ناڕاستی وتن زۆر بووە ینی بە شازێک توانم بڵێم خەریکە ئەبێت بە باو گەر کەسێک ڕاستیەک بڵێ نائاساییە ئەوانەی کە ڕاستی ئەڵێن وەکو شتێکی ئاسایی دەرکەوتووە بۆیە زۆر گرنگە ئێمە تێبگەین کە فریو نەدرێین شایانی ئەوە نین ئێمە درۆمان لەگەڵ بکرێ نیشانەکانی درۆکردن لەسەر جەستە زۆر زۆرە لەسەر ڕوخسار چاوەکان وەکو باسمان کرد لە کاتی درۆکردنا تروکانیان زیاترە بێ جوڵەکان ئەچێتە لای ڕاست، سەرەوە خوارەوە، ڕاست چەپ، جوڵەی خێرا خێرا ئەکا، ئەکەوێتە دۆخی شپرزە بوونەوە. چەند دانە لەم ئاماژانە لە کەسێکا دەرکەوێت ئنجا ئەتوانی حوکمی ئەوە بەی بەسەریا کە ئەم کەسە ڕاست ناکات؟ ڕاستی لە زمانی جەستەیا بابەتێک کە زۆر گرنگە ئێمە کە حوکم ئەدەین لەسەر بەرامبەر ئەبێ تێبگەین کە لەسەر یەک ئاماژە لەسەر یەک جوڵە بڕیار نەدەین چۆن وشەیەک لە بەپێی ڕستە واتاکەی دیارە جوڵەیەکیش لە جەستەی ئێمە بە شێوازێکی پێکەوەیی بە شێوازێکی هێشوهێما ئێمە ئەتوانین لە واتاکەی تێبگەین. هەموو کاتێک ئەبێ ئێمە سەیرێکی ڕوخساری ئەم کەسە بکەین، تەنیا لەسەر دەستەکانی بڕیار نەین، تەنیا لەسەر قاچە جوودەکان یاخود قاچە داخراوەکانی بڕیار نەین، بزانین لە ڕوخساریا چی ئەگوزەرێ. ڕەنگە لە ڕوخساریا دۆخێکی تر هەبێ، زەردەخەنەیەکی گەرم هەبێ، ئێمە ناتوانین ئەو بڕیارە بەین کە لە دۆخێکی نەرێنیایە. لە حاڵەتی ناڕاستی وتنیشا ئێمە تەنیا بڕیار لەسەر ئەوە ناوێن کەسە دەزەبا بۆ لوتی، ڕەنگە لوتی بخورێنێ، بەڵام ئێمە قسەکەی بە هەند وەرەگرین و لەگەڵیا کۆمەڵێک ئاماژەی تر سەیرێکا، سەیری چاوی ئەکا، دەستێک ئەبا بۆ پەنجەی، دوایی دەستێک ئەبا بۆ پشتی ملی، گەرماییەک ئەبا بە ملی، مۆنە مولولەکانی خوێنی فراوان ئەبێ، ڕەنگە ملوانەی کراسەکەی بکاتەوە یان ڕیباتەکەی بجوڵێنێ، یان دەست بۆ گەردنی بەرێ، تووکانی چاوەکانی زیاد ئەبێت. سەیرمان کرد زیاتر لە 5 تا 10 ئاماژە لەسەر جەستەی هەیە، ئەو کاتە ئێمە بەرچاوڕوونی زیاترمان هەیە کە ئەو کەسە لە دۆخی لە دۆخێکا کە قسەکانی ناڕاستە. واتە ئاماژەیەک بە تەنیا ناتوانین بڕیار لەسەر بەین، 5 تا 10 ئاماژە ئێمە توانین بخەینە ژێر فۆکسەوە. زۆر باش. دانانی دەست لەسەر لوت ئەمە چ گەێنێ؟ لەسەر لوت؟ بەڵێ یان دەم ینی ئەمە لە زیاتر لەسەر دەم هەیە، لەسەر لوت خورانی لوت هەیە. ئەو کەسانی کە ناڕاستی ئەڵێن لەگەڵ ئەو کەسانی کە لوتیان ئەخورێنن، خورانی لوت ڕەنگە بە دوو پەنجە بێ یان بە پەنجەیە بێ، کاتیشی زیاترە، بەڵام ئەوانەی کە ناڕاستی ئەڵێن لەمسێکی خێرای لوتیان ئەکەن و دەستیان دائەگرنەوە. ئەمە وەکو دەست بردن بۆ لوت. بۆ دەم چەند حاڵەتێک هەیە. لە حاڵەتی هەڵسەنگاندنا پەنجە لەسەر لێوی سەرەوە یان لێوی خوارەوە، یان دیمەنێک ئەبین یان قسەیەک ئەکەی کە خوازیار بێ قسەیەت نەکردایە خراپ دەستێک ئەبەیتە سەر شتێک نەڵێیت یانی ناتەوێ شتێک بڵێ ئەمەش زیاتر لە کاتی هەڵسەنگاندنا یان دەست بردن بۆ چەناگە بەم شێوازە لە کاتی بڕیاردانە کۆمەڵێک جوڵەی تر هەیە ئەمە زیاتر جوڵەیەکی بیرمەندانەیە لە کاتی تێفکرینە بیرکردنەوەیە ئەمە لە کاتی هەڵسەنگاندنە ئەمەش لە کاتی بێزاری و بێتاقەتی یا بەتایبەتی ئەو خوێندکارانەی کە لە هۆڵان یان لە قاعەکان لە دەرسەکە بێزارە بەم شێوازە دانیشن یان خویان پێوە گرتووە یان بۆ حاڵەتی پشوو وەرگرتنیش ڕەنگە سوود لەم جوڵەیە وەربگرن. زۆر باش ئەگەر بێینە سەر دەستەکان. بەڵێ. جوڵەی دەستەکان چ کاریگەریکیان هەیە؟ ئەو جوڵە باوانە چین کە کەسایەتیە کاریگەرەکان بە دەستەکانیان ئەیکەن؟ ڕاست ڕاستە وەکو وتمان چاوەکان یەکەمین ئەندام بنەوە دەستەکان دووەمین ئەندام. زۆر کات لە خولەکانما زۆر بەشداری بەڕێز دەڵێ مامۆستا لە کاتی وێنەگرتان نازانین دەستەکانمان چی لێ بکەین ئەم دەستانەمان لێ بێ بە بەڵا نازانین کێتە گیرفانەوە کۆیەکەیتەوە بەریەیتەوە ئیتر دەیان ڕێنمایی هەیە کە ئێمە توانین دەستەکان بە شێوازێکی بەهێز بەکاربێنین دەستەکان لە ڕاستیدا بەڵانین دەستەکان دوو پێدراوی خوای گەورەن کە دەتوانین ئێمە بە تەواوەتی سوودیان لێ ببینین و کاریگەری خۆمان بخەینە ڕوو دەستەکان ڕەنگە ئێمە بتوانین شتیان پێ بنووسین، هۆنراوەیان پێ نووسین، گیتاریان پێ ژەنین، وێنەیان پێ کێشین، بەڵام لە هەمان کاتا لە کاتی قسەکردنیشا ئەتوانین بە شێوازێکی باش بیانخەینە گەڕ. دەستەکان ئەبێ دووپاتکردنەوەی پەیامە زارەکیەکانی ئێمە بن. بۆ نموونە من لە کاتی قسەکردنا باسی بابەتێکی خڕ ئەکەم بەم شێوازە ئەبێ دەستم بجوڵێنم لەگەڵیا، یان باسی بابەتێکی بەرز ئەکەم دەستم بەم شێوازە بەرز ئەکەمەوە، یان باسی پێکەوە گرێدان ئەکەم بەم شێوازە یان بەم شێوازە لەگەڵیا وێنەیەک بۆ قسەکانم دروست ئەکەم. دەستەکان زۆر بابەت هەیە لە دەستەکانا زۆر کات ڕاهێنەر ئەبینی یاخود پێشکەشکارێک ئەبینی بەم شێوازە دەستی ئەجوڵێنێ بڕوای بە بڕوای جەنابت ئەوە چییە یان ئەوە چی ئەگەیەنێ لە ڕاستیدا ئەمە ئەم جوڵەیانم جوڵەی هەڕەشەیان تهدیدی پێوترێ لە زمانی جەستەیا وەکو دەمانچە شوبهێندراوە کە تۆ هەڕەشە لە کەسەکە ئەکەی وەکو تیرێک وایە بۆیە بێ ئێمە زیاتر لەپی دەستەکانمان بکەینەوە و بە دەستەکانمان ئێمە دەمەکان دەربڕین لە کاتی ڕابردووە بەم شێوازە لە کاتی داهاتووە بەم شێوازە لە ئێستایا کە باسی دۆخێکین کە پەیوەندی بە ئێستاوەی بەم شێوازە دەستمانە جوڵێن یان قەبارەی شتەکانیان پێ دەرەبڕین بەرزی و نزمی. لەگەڵ قەبارەکە بۆ نموناڵێ ئەوەندە خۆشمەویت یان زۆر خۆشمەویت دەستەکان زۆرەکەیت. ڕاست. یان زۆر کات دەستەکان پێچەوانەی ئەو قسەیەن کە وتوتە. زۆر کات ئەڵێ بۆ نە کەسێک ئەڵێ من ماسییەکی زۆر زۆر گەورەم ڕاو کرد. دەستی بەم شێوازە وارێگە ماسییەکی زۆر بچووکە. ماسەن کەزم زۆر زۆر ئەو کەسەم خۆشەوێ خێرا دەستی بەم شێوازە کات وەکو باوەشێک کە ئەمە پەیامە زارەکیەکەی ڕاست ڕاست دەکاتەوە. دەستەکان زۆر شتی تری تایە کە من بتوانم قسەی لەسەر بکەم بە تابی ئەم دەستانە کە قەپا دەکرێن لەناو ئەم دەستە قەپاتانەیە جۆرێک لە خۆ خواردنەوە یاخود تووڕەیی و بێزاری هەیە بە تایبەتی گەر لەسەر کورسی بێ و ڕوخساریش دیسانە بێ پێکەوە گرێدان هەبێ. لە کاتی وێنەگرتنیشا باشترە دەستەکان لە گیرفانا نەبن. ویستم ئەوەت پێ بڵێم. دەستەکان پێشنیارت چییە؟ یانی لە کاتی وێنەگرتن دەستەکانمان چی لێ بکەین؟ دەستەکان نەخرێنە گیرفانەوە. وشەیەکە ڕێک کاتێک دەستەکانت شاردەوە واتا تۆ هەستێکی شاراوە شتێک خەریکی بابەتێک ژێ شاریتەوە. دەستەکان نەبرێنە دواوە لە دواوە کۆنەکرێنەوە. دەستەکان لەسەر سنگ بەم شێوازە کۆنەکرێنەوە کە دۆخی بەرگری و زۆر کات لە زمانی جەستەیا واتای بێتاقەتی و بێزاری و حەز نەکردن بۆ دیمەنەی هەیە. بەڵێ بەس تێگەشتێکی هەڵە هەیە لەم بابەتە کە زۆر کەس دەستەکانی وە کۆکاتەوە ینی وا خۆی دەرەخا ئەساس متمانەی بە خۆی هەیە خەڵک بەم جۆرە لی تێگەشت. ڕاستە زۆر کەس بەم شازە ئاسوودەیە خوی پێوە گرتووە و دەشێ لە کاتی متمانە بەخۆبوونی شابێ لەگەڵیا زەردەخەنەیەکە کە یاخود ڕوخساری گەرم و گوڕە دەشێ لەم کاتە ئەرێنی بێ ئەم جوڵەیە بەڵام ئەو بەدارەچوونەی من لە پەرتووکەکان کردوومەوە بەدارەچوونم کردووە گەر 100 واتای هەبێ یان با بڵێین گەر 30 واتای هەبێ زیاتر لە 25 واتای نەرێنیە بە تایبەتی لە حاڵەتی فەرمیە لە حاڵەتی وێنەگرتنە نەگونجاوە باشترین حاڵەت ئەوەیە دەستەکان بەر بدرێنەوە بە تەواوەتی دا ستونی بەر بدرێنەوە بە بێ ئەوەی دەستەکان جوڵەیان پێ بکرێ یان دەستەکان قەپات بکرێن یاخود بەم شێوازە لە کاتی وێنەگرتنا لە ئاستی کەمەرا دەست دابنرێ یاخود ئەم بورجە دروست کرێ بۆ پیاوان یاخود ئەم بورجە دروست بکرێ. ئەو بورجە مانای چی؟ ئەم بورجە زیاتر سێ جۆرمان هەیە ئەمە بورجی ڕووبەڕووە ئەمە بورجێکی بەرزە ئەمە بورجێکی سەرەو خوارە گەر دیقەت بین تڕەمپ بەم شێوازە دەست ئەگرێ خۆی ئەمە لە زمانی جەستەیا وترێ لە کاتی گوێگرت نابێ بەم شێوازە دەست دابنێ و زیاتریش ئافرەتانیش پێوەی دەرەکەون بەڵام تڕەمپ لە کاتی قسەکردنیشا دەستی وا دانێ زۆرێک لە داهێنانی کردووە هەموو کاتێک دەستەکانی مەشازاتان من متمانەم بە خۆم هەیە من کەسێکی بەهێزم یان بورجێکی بەرز بە هەمان شێواز بورجێکی ڕووبەڕوو وەکوی کە مێرکڵ پێوەی دەرەکەوێ ئەنیکەدا مێرکل بەم شێوازە لە هەموو وێنەکانیا دەرەکەوێ هەموو ئەمانە واتا من ئارامم لەسەر خۆم متمانەم بە خۆم هەیە ئاسوودەم بەڵام ئەبێت ئێمە دیسانەوە سەیرێکی ڕوخساری ئەم کەسە بکەین ئایا ئەمە خەریکە فریومانە یا ساختەکارییەکە، ڕوخساریشی ئەو متمانەیە دووپات دەکاتەوە یاخود نەخێر بەس لە دەستەکانیا ئەم نمایشە ئەکات. زۆر باشە ئێمە ڕاو بۆچوونی هاوڵاتیانمان وەرگرتووە لەسەر گرنگی زمانی جەستە لای تاکێکی ئاسایی پێکەوە بینەری ئەبین و ان شاء اللە فەرموو. زمانی جەستە زمانی جەستە چییە؟ هاوڵاتیان هەمووان دەزانن زمانی جەستە بەکاربێنن؟ لە کاتی قسەکردنی بەرپرس و هونەرمەند و کەسایەتی و ڕۆشنبیر و هاوڵاتی ئاساییدا هەموومان زمانی جەستەمان بەکارهێناوە، ئایا کامە زمانی جەستەیە؟ لە هاوڵاتیان دەپرسم و وەڵامەکەی وەردەگرمەوە. ئێمە بەرنامەیەکمان هەیە کەناڵی گەلی کوردستان بەرنامەی ئاوێنە و لە نێو بەرنامەیەدا هەر بابەت و ڕۆژە و قسەیەک لەسەر بابەتێک دەکەین ئەم جارە لە نێو بەرنامەکەدا قسە لەسەر زمانی جەستەکەی تۆ زانی زمانی جەستە چییە؟ قەت گوێت لێ نەبووە بڵێ بە زمانی جەستە بەرپرسێک قسەی کردووە یا هونەرمەندێ یا کەسایەتیەک؟ نەوەڵا. هیچ کاتێ بەکارێ نەیەناوە زمانی جەستە؟ نەوەڵا. زۆر سپاس. ساغ دەست چاوم. زمانی جەستە واتە ئەتوانی لە ڕێگەیەوە کەسی بەرامبەر بخوێنیتەوە چۆن بیرەکاتەوە و چ هەستێکی هەیە لەو کاتەیە. قەت زمانی جەستەت بەکارهێناوە؟ بەڵێ بەس باوەڕ ناکەم زۆر جێگەی سیقە بێت بۆ نمونە کەسێک کە درۆکات عادەتەن نیشەکە وایە کە دەست بۆ لوتیە بە یان یان ئەگە ناڕەحەت بێ پە یاری پەنجەکانیەکە وانە بەس ئەکرێ من ئەو کتێبە بخوێنمەوە ئەو بۆچونانە بخوێنمەوە کە باسی ئەو جۆرە بیر و بۆچووناکات بەکاری بێنم لە خۆمە. زمانی جەستە زۆرتر لە ناو سەرکردەکانا بەکارەبرێت من پێم وایە یا گەرەکی بێ کەسێک خۆی ماقوڵ نیشان بدات وەکو ئیستە من ئاوا چۆن دانیشتم ئەم شێوەیە. یانی ئەم وەستانەی ئێسای تۆ بۆ نمونە. حاڵەتێکی شتێکت پێ نیشانەدا ئەڵێ ئەو شتێکم هەیە پێ وەلێ شاید نەتوانم بە جوانی ئەدای کەم. یانی هەندێک کات هەندێک کات مسەیتەری یان ئەوەی کە تۆ بتانی قسە بکەی وەنیە بۆ دەری بخەین. ئەرێ ئەتوانی بە شێوێ خۆت نیشان بدەی بڵێ من ئاوامە وەلێ لە حاڵێکا نەتوانی قسەکە نەکەی شتەکە بەدەمتان ئەیەت ئەوەیە. یعنی هەمووان زمانی جەستەمان بەکارهێناوە. هەموو کەسێ بەکاری ئەنێت هەر یەکی بە شێوەی خۆی. تەبعەن پێش ئەوەی کە زمان لەدایک بێت جەستە ئاماژە ئاماژە یاوە بە هەموو شتەکان. دواتر وردە وردە زمان هاتووەتە کایەوە و جێی جەستەی گرتووەتەوە. جەستە پێش زمانی ڕاستی کە ئێمە قسەی پێ ئەکەین ئاماژەی تەواوە لە هەموو حاڵەتێکا ئینسان ئەتوانی تەخمین بکەی بەوەی کە چی ئەڵێت یان چی ناڵێت یان چی لە دڵایە یانی زمانی جەستە زمانێکی زیندووە بە بڕوای من. چەند کتێبێکم لای وش سەیری چۆن بڵێن سەیری فەهرەستەکەی و سەیری چەند هینێکیم کردووە وەکو زانیارێکی سەتایی لە سەری زانیاری مێ بۆ تایبەت بۆی کە بڵێ کتێبێکم بەرێ سەبارەت بە زمانی جەستە. بەڵێ ئارەوەڵا ئەسەم کتێبە هەیە کتێبە زمانی جەستە هەر تایبەتە ئەمە کتێبێکی زۆر زۆر باشە لەسەر زمانی جەستە خەڵک بە تایبەت یە بۆی چونکە ئەم پیاوە خۆی منکو background ەکەی خوێندمەتەوە 15 ساڵ لە FBI ئیشی کردووە تەنها کارمەندێک بۆ لەوێ زۆر چالاک بۆ ئەم کتێبەی نووسیوە دوای ئەزمموی 15 ساڵی هەمی بە وێنەوەیە شتێکی باشە و من ئەو کتێبم سیر کردووە. ئەو کەسەی کێ بۆ نمونە بۆ ئەم کتێبە بۆ زمانی جەستە بۆ نمونە لە چ ئاستێکدا مەبەستم لە لە ئاستی خوێندنی یان لە ئاستی تەمەنی لەمەیە گەنجە پیرە هاوڵاتی ئاساییە مامۆستای کێ زیاتر؟ وەڵاهی بە زۆری گەنج ئێستا گەنج زۆر حەزی لەم بابەتەیە بە تایبەت پیرەکان بە کەمتر حەز لە بابەتی زمانی جەستە و لەوانە ئەوان زیاتر ئەگەر بشخوێنەوە زمانی جەستەی سیاسیەکان مەسەلەن سیاسیەک بەم جۆرە وەستاوە بە جۆرێکی تر ئەوان زیاتری سیاسیەکانیان حەز لێ بەڵام گەنجان بە شێوەیەکی عام خوێندنەوە هەر بۆی ناسینی کەسی بەرامبەر و چۆنێتی خوێندنەوەی بیری و ئەو شتانە زیاتر گەنج حەز بە شتە عامەکان چەند کتێبت لایە لەم جۆرانە لەم بابەتانە؟ زمانی جەستە وەڵاهی من ئێستا تەقریبی نزیکی سێ کتێبێکم لایە لەسەر زمانی جەستە بە کوردی دوو کتێبیشم لایە بە ئینگلیزی بە زمانی ئینگلیزی نووسراون بەڵام وەکو ئەسەحترین و ئینتریان ئەم کتێبیان لە هەموان مەوسوقترە چونکە لە زمانی یەکەمەوە تەرجومە کراوە لە زمانی ئینگلیزیەوە تەرجومە کراوە و وێنەیەکی زۆر زۆریشی تیا نزیکی 90 وێنەی تیایە شتەکان وردەکاریەکان بە وێنەوە باس کراوە. بەڵێ بەڕێزان بۆچوونی هاوڵاتیانمان بینی هینەوە لای کاک هاوکار کاک هاوکار پێکەوە بۆچوونی هاوڵاتیانمان بینی ئەمەوێ لەسەر شتێکی گرنگ قسە بکەم ئەویش زەردەخەنەیە زۆر جار ئێمە توانین بە زەردەخەنەیەکی نەرم دڵی بەرامبەرەکەمان بەدەست بێنین گرنگی زەردەخەنە لە زمانی جەستە چییە؟ ڕاستە لە ڕاستیا زەردەخەنە زۆر درگای داخراو بە ڕووماندا دەکاتەوە و بابەتێکی زۆر زۆر گرنگە بە شێوازێکی کاریگەر و ئارام و لەسەر خۆ دەرمان دەخاوە لە زۆر بابەتی جەوهەریدا ئێمە دەتوانین کەڵکی لێ ببینین زەردەخەنە وەکو زمانێکی جیهانی وایە لە هەموو جیهان یەک واتا یاخود یەک کاریگەری لەسەر بەرامبەر هەیە کاتێک ئێمە زەردەخەنە بەڕووی کەسێکاکەین کە سەرەتایی بینین هەر لە سەرەتاوە ئیسەلمێنین کە ئێمە کراوەین بۆی وەکو هاوڕێیەک دەرکەوین یاخود سەرچاوەی هەڕەشە نین بۆ بەرامبەر یاخود دڵخۆشین بە بینینی ئەو کەسە لە هەموو مامەڵەیەکا لە یەکەم بینینا لە دانوستانە تەنانەت لە مامەڵێکی سادەی کەسێک لەگەڵ شۆفێرێکی تەکسیا کە بە زەردەخەنەوە مامەڵەکەی ئەکات کاریگەریەکەی زیاترە و بەدەر لەوە زەردەخەنە جۆرێک لە ئارامییەدا بە دەروونی مرۆڤ. من لەم ڕۆژانەدا بابەتێکم خوێندەوە، توێژینەوەیەک بوو لە زانکۆی هارفارد کرابوو، باسی لەگەڵ کۆمەڵێک کاریگەری زەردەخەنە ئەکرد. یەکێک لەوانە ئەوەی وت زەردەخەنە ئۆکسجین ئەدات بە مێشک. چۆن؟ کاتێک ئێمە زەردەخەنە ئەکەین لە ڕێگەی خرۆکە سوورەکانەوە ئۆکسجین ئەگوازرێتەوە بۆ مێشک، ئەو کاتە ئێمە ئارام ئەبینەوە، یاخود کۆمەڵێک هۆرمۆنی وەکو دۆپاماین یاخود کۆمەڵێک هۆرمۆنی تر کە دێن ئاسوودەیی ئەدەن بە ئێمە لە کاتی زەردەخەنەیە. تۆنی بوزان قسەیەکی هەیە دەڵێ زەر ئەو هێزەی ئێمە بەگەڕی دەخەین بۆ گرژ و مۆنی و بێتاقەتی زۆر زۆر زیاترە لەو وزەی کە ئێمە پێویستە بەگەڕی بخەین بۆ زەردەخەنەکردن بۆیە ئێمە باشترە لەوەی زەردەخەنە بکەین چونکە وزەیەکی کەمتری هەیە بەراورد بۆی ڕوونی بکەینەوە بۆ بەرامبەر کە بۆچی ئێمە بێتاقەتین. جا من هەر وەکو بابەتێکی خۆش باسی بکەم من لە جامعی سلێمانی خولێک سیمینارێکم کردەوە بۆ زیاتر لە 400 خوێندکاری بەڕێز دەربارەی زمانی جەستە. جا باسی ئەو بابەتەم کرد کە زەردەخەنە گرێی بەختی خانمان ئەکاتەوە کە زیاتر پەرەی پێ بەم بەتایبەتی بۆ single ەکان. دوایەوە خانمێک هات وتی مامۆستا کەڵای من زەردەخەنەش ئەکەم بەڵام گرێی بەختم هەر ناکرێتەوە. وتم تۆ چۆن زەردەخەنەیەکەی؟ ئیتر زەردەخەنەیەکی گەورەی کردمەوە ڕاستی ئەم زەردەخەنەی ڕەنگە گونجاو نەبێ بۆیە ئەمێ بێت کات لەبەر چاو بگرین شوێن لەبەر چاو بگرین. و لەگەڵ کی ئەم زەردەخەنەیە کرێ و زەردەخەنەکان ساختە نەبن سروشتی بن زەردەخەنەکانمان گەرم بێت تێکەڵاو بێت لە هەستی گرنگی پێدان و سۆز و خۆشەویستی و ڕێز نەک بۆ حاڵەتی فریودان یاخود حاڵەتێک بێت کە لە سنوور بچێتە دەرەوە. کاک هاوگەر ئەڵێن زمانی جەستە وردترە لە زمانی قسەکردن هەر لە زمنی ئەوە بەڕێزتان پسپۆڕی ئەم بوارەن کە کەسێک ئەبینی بە تەواوی ئەتوانێت بیخوێنیتەوانێ و کەسایەتێکی چۆنە لە ڕێی زمانی جەستە. بەڵێ بە تاکید تەبیعی گەر مرۆڤێک هیچ زانیاریکی ئەوتۆی نەبێ دەربارەی زمانی جەستە واتە مەبەستم ئەوەی بەداداچوونی نەکردبێ نەیخوێندبێتەوە خولی نەبینیبێ بە ڕێژەی 40% بەرەو سەر لە هەستی بەرامبەر تێیەگا. بۆ نمونە کەسێک کە خوێنەواریشی نیە ئەچێتە ناو دوکانێکەوە ئەڵێ ئەم کەرەستەیەم کڕی بەڵام هەستم کرد خاوەن دوکانەکە فریومەدا یاخود پارەیەکی زیاترم لێ وەرەگرێ لە ڕێگەی زمانی جەستەوە ئەم بڕیاری لەسەرەدا من وەکو خۆم سوودێکی زۆر زۆرم لە زمانی جەستە بینەوە بەڵێ بە ڕێژەی سا 70 بەرەو ژوور لەو بابەتانەی کە پێویستم پێیەتی من گرنگی بە زمانی جەستەی بەرامبەر دەم بەڵام بە شێوازێکی خۆ باسی هەستت کرد قسەکەت برنەچێتەوە بۆ نمونە کەسێک کە نەخوێندەوارە هیچ خوێندەواری نییە هیچ زانیاریکی لەسەر ئەم شتانە نییە زمانی جەستەیان شتێک بەڵام کە لەگەڵ کەسی بەرامبەر دانیشتووە گفتوگۆ کات ئەڵە من نەزانام کە ڕاست ناکە درۆ ئەکای لەگەڵ ڕێزم بەڵام ئەمە پەیوەندی بە هەستیەوە هەیە یاخود نەخێر ئەمە زمانی جەستەیەتی بەڵام ئەم زانیاری لەسەر زمانی جەستە نییە. ڕاستە. ئەمە هەستەکانی ئێوە، پەیبردن و بیرکردنەوەکانی ئێوە، لە ڕاستیدا لە دێر زەمانەوە زمانی جەستە بوونی هەبووە، تۆ لە ڕێگەی ئەم بابەتەوە ئەزانی، گەر کەسێک خوێنەواریشی نەبێ، گەر سەیرێکا بەرامبەر قسەی بۆ کا، بەڵام خەیا سەری دائەخات. لە ناو کوردەوارییەوە ئەڵێ دەستی بردەوە بۆ لووتی، لووتی خورانەوە، هەر لە دێر زەمانەوە من باوە کە کەسێک دەستی برد بۆ لووتی، خەریکە شتێکمان لێ ئەشارێتەوە. نی خوای گەورە بە شێوازێکی خواکردی ئەم تایبەتمەندیەی بە هەموو مرۆڤێک یاوە. کە تۆ لە ڕێی ئەدای دەنگەوە، لە ڕێی شێوازی قسەکانیەوە دژ بەیەکی ئەدۆزیتەوە یان دەنگی بەرز و نزمەکە یاخود زمانی جەستەی بە شێوازێکە، بۆیە تۆ هەموو مرۆڤێک بە هەند بە هەند وەری ئەگرێ، بە تەواوەتی گرنگی بە قسەکان نا، ئەڵێ بەخوا هەر لە ڕەفتاریا دیارە، لە قسەکردنیا دیارە، لە شێوازی وەستانیا دیارە کە خەریکی شتێکە، یاخۆ بەخوا تەبیعەتی ئەو کەسەم بە دڵ نەبوو، چاوەکانیم بە دڵ نەبوو، سەیرکردنەکانیم بە دڵ نەبوو، خۆ من هیچ خولێکی زمانی جەستەشی نەبینیوە. بەڵام خەریکە بابەتێک ئەبینێ کە لای ئەو جێگەی چۆنەڵی سەرنج ڕاکێش نیە جێگەی گرنگی پێدان نیە بۆیە بە هەند وەری ئەگرێ و کۆمەڵک بابەتی ترێک کە خۆکردیە ئێمەی مرۆڤ خۆمان لە ڕێگەی پەروەردەکردنەوە زانیاریەکان بەدەست دەهێنین تەکمیلەی زانیاریە خواکردیەکان ئەکەین. بەڵام ئەگەر دوو کەسایەتی لە بەردەمت بێ کەسێکیان زانیارێکی تەواوی هەبێ زۆر باش زانیاری لا هەبێ بەڵام زمانی جەستەی لاواز بێ کەسی دووەم زانیاری تەواوی دەربارەی چی هەبێ دەربارەی بۆ نمونە مرەشەحن کاندید بەڵێ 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 کاندیدن بۆ سەرۆکایەتی دەربارەی زمانی جەستە زانیاری هەبێ نەخێر دەربارەی ئەو پۆستەی کە وەری ئەگرێ بەڵام زمانی جەستەی لاوازە کەسی دووەم زمانی جەستەی زۆر بە باشی بەکارێنێ بەڵام زانیارەکانی کەمترە کامیان زیاتر دەنگەیەنن بە تەئکید ئەوەی دووەمیان دەنگ زیاتر هێنێ. سەد توێژینەوەیەکی زۆر کراوە لە ئەمریکا دەربارەی ئەو کاندیدانەی کە خۆیان بۆ پۆستی سەرۆکایەتی ئەمریکا کاندید دەکەن یاخود بۆ ویلایەتەکان کاندید دەکەن هەندێک توێژنەوە کراوە هەندێک توێژنەوەی مەدانی بۆ نمونە من کە لە ئەمریکا خۆم کاندید دەکەم وێنەی منە چێتە بەردەمی چەند مناڵێک توێژنەوەیەکی وا کراوە لە دوو حاڵەتا وێنەیەگرم وێنەیەکیان زەردەخەنەی گەرمم لەسەر لێوە وێنەیەکان دەموچاوم یاوە بەیەکە بە مناڵێکی پێنج ساڵان ئەڵێن تۆ دەنگ بەکامیانەیەی لەم دوو کەسە ئەڵێ دەست دەخاتە سەر ئەو کەسەی کە زەردەخەنەکەی کردووە. بە تەئکید دەشێت ئێمە پەیامەکەمان لاواز بێ لە ڕووی زمانی قسەکردنەوە پەیامەکەمان وەکو خۆی نەگا، بەڵام بۆ باش بۆ قەرەبووکردنەوەی ئەم لاوازیی پەیامی زارەکیمان زمانی جەستەمان بەگەڕخەین. زۆر زۆرن ئەو سیاسیانەی کە وتاربێژێکی زۆر بەتوانا نین، قسەکەرێکی زۆر بلیمەت نین، بەڵام لە ڕێگەی زمانی جەستەوە توانیویانە کاریگەریی زۆر باش بەجێ بهێڵن. بە پێچەوانەشەوە زۆر کەس هەیە نووسەرێکی زۆر باشە، بۆ نموونە ئیبرئەم لینکۆڵن کە نووسەرێکی زۆر بەتوانا بوو، بەڵام لە ڕووی زمانی جەستە و قسەکردنەوە وا نەبوو. وینستۆن چەرچڵ لە ڕادیۆوە بانگەشەیە کرد، هەنی خەڵکی ئەخرۆشاند، بەڵام کاتێک هاتە سەر تیڤی ئەو زمانی جەستە کاریگەریەی نەبوو. بۆیە زمانی جەستە زۆر گرنگە تەکمیلەی پەیامە زارەکیەکانمان، بە تەئکید من ئەڵێم کاندیدەکەی دووەمیان دەرەچێت. هەر ئێستا لە دنیاشا زۆر سوود لە زمانی جەستە وەرەگیرێ بەڕاستی بۆ نمونە کۆمپانیەکانی ڕیکلام لە زۆربەی وڵاتانی دنیا کە کۆبوونەوە لەگەڵ ئەو کەساکەن کە contact یان لەگەڵ کات و عەقدیان لەگەڵ بنووسێت کورسی ئەو کەسێک کە مقابلەکەکە کە تایبەتە بە کۆمپانیەکە بەرزترە لە ئاستی کورسی ئەو کەسانی کە دانیشتوون بۆی وا هەستکە پێگەی ئەم بەرزترە لەو بتوانێت عەقدەکەی لەگەڵا بکات کەواتە لە زۆربەی ینی وڵاتانی دنیا ئەم زمانە کاریگەری هەیە و سوودی هەیە و سوودی لێ وەرگیراوە. ڕاست. لە ڕاستیا ڕێکخستنی ئۆفیس، نووسینگە، هەر بابەتێکی تر زۆر زۆر بە وردی ئیشی لەسەر ئەکرێ. ڕێکخستنی ڕێستۆرانتەکان، ڕێکخستنی هۆتێلەکان بە باشی ئیشی لەسەر ئەکرێ و ئەو کەسانەی کە دیاری ئەکەن بۆ ئەو شوێنانە یەکەمین مەرجیان ئەوەیە کە ئەبێ زەردەخەنەی لەسەر لێ بێ. بۆ نە قسەیەکەی کۆمپانیایەکی. ئەمریکی ئەڵێ من کارمەند وەرناگرم فێری زەردەخەنەی بکەم، بەڵکو من کارمەندێک ینی پارەی تیا سەرف ناکەم بۆی چۆن زەردەخەنە بکا و چی بکا چۆن پێشوازی بکا، من کەسێک وەرەگرم کە لە سروشتی خۆیان ئەم ڕوخسارگەشیەی هەبێ. تەنانەت زنجیرە مارکێتی وەکو واڵمارت کە لە جیهاندا زۆر بەناوبانگە زیاتر لە 50 کاژمێر ڕاهێنان بە فرۆشیارەکانی سەر مارکێتەکان ئەکا کە چۆن ئەبێ زمانی جەستەیان لەگەڵ کڕیار ڕێک بخەن. زۆر بە باشی گرنگی پێدرێ. سیاسییەکان بە تایبەتی سەرکردەکانی ئەمریکا لە ئێستایا دیقەت بەین ئەوەنەی گرنگی بە زمانی جەستە ئەدەن ئەوەنە گرنگی بە زمانی قسەکردن نایەن. ئۆباما، تڕەمپ، هەموو سەرکردەکانی تر جۆرێک لە تایبەتمەندی کاریزمابوونیان تیایە. بەڵام بەداخەوە لێرە ئێمە زۆر گرنگی بەم بابەتە نادەین یان لە گرنگییەکەی تێناگەن. لەو نموونەی بەڕێزت باست کرد ئەگەر وەزیرێکیش بێتە بەردەم کەسێک کە پێگەیەکی نزمی هەیە لە ڕووی پلەبەندییەوە، بەڵام ئەبینێ کەسێک لەسەر کورسییەکی بەرز دانیشتووە، ئەو کەسە پێگەکەی زیاترە. زۆر کات ئێمە ئەردۆگان ئەبینین کە کورسییەکەی خۆی زۆر گەورەترە، فراوانترە، یان لە پشتی سەری وەک کورسییەکەی دەرچووە وەکوو شاهانەی وەکوو سوڵتانێک خۆی دەرەخات، بەڵام میوانەکەی کورسییەکی نزمتری هەیە. ڕاستە. بەو شێوازەیە. شوێنیان بەرزتر بووە لە. ڕێکخستنی کورسی، شێوازی دانیشتن، شێوازی مێزەکان، مێزی بازنەیی، چوارگۆشە، سێگۆشە، هەموو ئەمانە هێزەکان دابەشەکەن، ڕۆڵەکان دابەشەکەن. زۆر باشە. ئەم بابەتە زۆر زۆر هەڵەگرن جا پرسیارم زۆر ماوە ئەمەوێ جێ بکەمەوە لە بەرنامەکەم زۆر باشە ڕۆشتنی تەندروست لە ڕووی زمانی جەستە و دانیشتن و وەستان ئەمانە چۆن ڕاست جۆرێک تەندروست ڕاستە قسە زۆر هەڵەگرن ئەم بابەتانە ئێمە هەوڵەدەین بە شێوازێکی تا ڕادەیەک باش قسەی لەسەر بکەین لە دانیشتنەوە دەست پێ بکەین، باشترین دانیشتن ئەوەیە کە دووری شانەکانمان چەندێک لە یەکتر دوور بێ، قاچەکانمان ئەوەنە بە تایبەتی بۆ پیاوان. و زایدەن لە کاتی بۆ خانمان دەشێت هەندێک کات جلوبەرگ ڕۆڵ ببینێ و زیاتر خانمان و لە ڕووی ئەتەکێتەوە گونجاوترە دووری قاچەکانیان زۆر فراوان نەبێ لە هەندێک حاڵدا پێویستەکە قاچەکانیان جووتیش بکرێت یاخود دووریەکی کەمتری هەبێ و حاڵەتێکی ترەیە کە مەسەلەن قاچی من لە خوارەوە تا ئێرە ئێڵێک دروست دەکات لێرەوە تا سەرەوە ئێڵێک دروست دەکات دوو دانە ئێڵن بەبێ ئەوەی خواربوونەوەیان تیابێ بەبێ ئەوەی چەمانەوەیان تیابێ مە شێوازێک لە دانیشتنی فەرمیە قاچەکان لەسەر قاچ گەر قاچ لەسەر قاچ دابندرێ نازانم گەر دەربکەوێ لە ئەو کامێرانە و مەسەم قاچە ئەم شێوازە شێوازی قاچدانانی ئەوروپیە زیاتر دۆخی کراوەیە من ڕووی قاچم بەرامبەر کەسێکە بە تایبەتی لە ڕۆژاوا تا من کراوەم بەڵام لێرە نا واتا بێ ڕێزیم بەو کەسە کرد گەر بێت و لە ڕۆژاوا من ڕووی قاچم بەرەو ڕووی ئەو کەسە نەبێ واتا من ئامادەییم تیانیا ڕێ بکەوم لەگەڵیا واتە بەپێی کلتورەکان بەپێی ئەگۆڕێ. کلتورەکان ئەگۆڕدرێ شێوازێکی تری ئەمریکی وەکو ژمارە چواری ئینگلیزی دەرەکەوێت یاتر زیاتر دۆخێکی چۆن ئەڵێی بەهێزی تیایە یاخود دۆخی کێبڕکێی تیایە زیاتر ئەمریکییەکان پێوەی دەرەکەون بەم شێوازە. واتە ئێمە بەپێی جۆری دانیشتنەکان و بەرامبەر چۆن دانیشتو ئێمە وەڵامدانەوان بۆی بێ باشترین جۆری دانیشتن ئەوەیە کە وەکو وتم دووری شانەکان و قاچەکان وەکو یەکتر بێ قاچەکان لە خوارەوە بەم شێوازە قفڵ نەکرێن هەزە و هەزیان پێ نەکرێ یاخود یاریان پێ نەکرێ قاچەکان نێنە ژێر کورسیەوە یاخود زۆر تێپەڕ نەبن. قاچەکانی کامە چ ئاماژەیەک؟ ئەمە زیاتر ئاماژەیەکە وەکو خووی پێوە گرتووە ڕەنگە خوویەک بێ لەگەڵ مناڵی و لەگەڵیا گەورە بووبێ یاخود دەشێ لە حاڵەتی بێتاقەتی و بێزاری و قەلەقییا یان لە چاوەڕوانییە بە تایبەتی لەو هۆڵانەی کە چاوەڕانی پزیشکی یاخود لە شوێنێک کە لە چاوەڕوانێکی توندای و دەستەکانیش دیسانەوە لە کاتی دانیشتنا جۆری کورسیەکە ڕۆڵە بینێ جۆری شوێنەکە ڕۆڵە بینێ مەسەلەن لەسەر ئەم کورسیە توانین ئێمە دەستمان بەم شێوازە دابنێین ئەتوانین نەخێر دەستمان لەسەر ڕانمان دابنێین یاخود دەستمان بەم شێوازە بەم شێوازە هەتاکو دوایی ناتوانین دەست بخەینە گیرفانەوە یاخود باشترە دەست نەخەینە گیرفانەوە و فشار لە پەنجەکانمان نەکەین پەنجەکان نەقرتێنین بۆ خانمان باشترە بەم شێوازە دەست دانانە شێوازێکی نەجیب و جوان دەرەکەوێ ئەمە وەکو دانیشتن کە قسەی زۆر زۆر زیاتر هەڵەگرێ. من قەڵەمم بەدەستەوە گرتووە ئەمە گونجاوە؟ ئاساییە بەڵام یاریکردن بە قەڵەم یاخود بە کەرەستەی لاوەکی یاریکردنی من بە کاتژمێرەکەم بە کراسەکەم یاخود بە ئاڵقەکەی پەنجەم بەمانە دیسانەوە جۆرێک لە پەستانە یاخود جۆرێک لە قەلەقی هەیە جۆرێک لە بێتاقەتی هەیە یاخود بیر لە بابەتێک بکەیتەوە یاخود خود پێوەی گرتووە باشترە خۆمان بە دوور بگرین لە سەرقاڵبوون بە کەرەستە لاوەکیەکانەوە شێوازی وەستان باس بکەین دیسانەوە لە کاتی وەستانە قاچمان چەندێک لە یەکتر دوورە شانمان ئەبێ ئەوەنە لە یەکتر دوور بێ تا دووری شان و قاچ وەکو یەکتر بێ دەستەکان بە ستوونی ئاواهی بەرەدرێنەوە لە لاکانی جەستەوە بەبێ ئەوەی پەنجەکان بنووشتێنەوە یاخود پەنجەکان دەستەکان قەپات بکرێن یان بخرێنە گیرفانەوە یاخود لە پشتەوە دابدرێن یان لەسەر سنگ کۆ بکرێنەوە ئەمانە حاڵەتە نەرێنیەکانی دەستگرتنن و دەتوانین بەپێی کۆمەڵەکان یاخود بەپێی پۆستەکان ئێمە شێوازی قاچەکانمان ڕێک بخەین. بۆ وەستان مل و شان ڕاستە و بابەتی گرنگ بوو. سەر بێ هاوسەنگ بێ سەر نابێ داخراو بێ و نابێ ئەم چەناگەیش دەرپەڕی و بێ بەم شێوازە زۆر سەر بەرز بگرێت و چێتە دۆخی کێبڕکێ و لوت بەرزیەوە. شانەکان نابێ بەم شێوازە بن وەکو ئەوەی کە ناونراوە جوڵەی کیسەڵی خەریکە سەرمان لەناو شانەکانمانە نقومە بێ شانەکان دانەتەپی بن بۆ دواوە یان بۆ پێشەوە کوڕ نەبوو بن بەڵکو بەم شێوازە بە هاوسەنگی سەریش دیارە و شانەکان بە شێوازێکی ڕێک دەرەکەون فراوان و لەگەڵیا توانی کەمێک کەمێک سنگ بۆ دەرەوە بێ سنگ کەمە نیشانەی متمانە بەخۆبوون و ئەرێنی بوونە بەڵام ئەم سنگ لەگەڵ ورگ ورگ یەک تۆز بۆ ناوە نەوگۆی ورگت بخەیتە دەرەوە سنگت بۆ ناوە بێ ئەم پێچانەوە سنگت تۆزێک بەرزە ورگ دەچێت بەناوە دەستەکان ستونی بەردراونەتەوە وەکو بەڕێزت سەر هاوسەنگە شانەکان ڕێکن نەکەوتون بەدوایە کوڕ نەبوون شێوازی دەستگرتنێکی باش پێی ڕەو کراوە گەر دەستیش بەرنایتەوە بورجێک دروست دەکەی یاخود دەستەکان بەم شێوازە بێ فشار دانێ لەگەڵ یا زەردەخەنەیەکەکەی یاخود بەم شێوازە دەست دانێ یاخود بەم شێوازە کە نیشانەی متمانەی شاراوەیە. بەڵێ شتێکم بەرچاو کەوت search م لەسەر ئەم بابەتە کرد ئەڵێ دوای سێ جار زەردەخەنەکردنی خانمێک بۆ ڕەگەزی بەرامبەر ئەی پێک یاخود پێی ئەڵێ کە من تۆم ئەوێ ینی ئەتوانم لەگەڵ تۆ زەردەخەن بەڵێ لە ڕاستیا زەردەخەنە ئاماژەیەکی ئەرێنیە لە پرۆسەی پەیوەندیە خۆشەویستەکان یاخود ئەو دیدارە خۆشەویستیانەیە. بەڵام لە پاڵ ئەم زەردەخەنە گەرمەیە ڕاستە تۆ جارێک دوو جار سێ جار زەردەخەنە بۆ کەسێکەکەی یان پێی سەرسامی یان پێی مەعجەبی یان ئەتەوێ لەگەڵی هاوڕێیەتی دروست بکەی هەتاکو دوایی یان هاوسەرگیری لەگەڵا بکەی بەڵام لە پاڵ ئەم زەردەخەنەیە کۆمەڵێک ئاماژەی دیکە هەن کە دووپاتی ئەو خۆشەویستی ئەو کەسەکەنەوە بۆ بۆ کەسێکی هەوێ کاریگەری لەسەر دابنێ بۆ نمونە ئاراستەی پێکانی بەرەو لای ئەوە جستەی بە تەواوەتی بەرەو لایەوە سوڕێنێ سەیری چاوەکانی ئەکا کاتێک کە قسەی بۆ ئەکا سەری بۆ ئەلەقێنێ لەگەڵیا دیسان زەردەخەنە دووپات ئەکاتەوە کاتێک ئەچێتە بەر دەمی بە شێوازێکی جوان خۆی ڕێک ئەخات و شیک پۆش دەرەکەوێ بۆنێکی ڕۆمانسی ئەدا لە خۆی هەموو ئەمانە پەیام هەڵەگرن و مەوداکان لەگەڵیا کەم ئەکاتەوە من ئەگەر ئێمە بچینە دۆخێکی فەرمیەوە لەگەڵ کەسێک دووریەکانمان زیاترە بەڵام ئەگەر نافەرمی بێت دووریەکان کەمترە ڕەنگە بەرکەوتنی تیا بێ، پەیوەندی چاوی هەیە، ئیتر لەگەڵ هەموو ئەمانە زەردەخەنەی گەرم و زەردەخەنەی چەند بارەی بە دوای یەکیشا هەیە. ئیتر ئەو کەسە گرێی بەختی کراوەتەوە. گەر من بە کەسی بەرامبەر بڵێم تۆم لا پەسەندە یان گرنگیت پێ ئەدەم شەرت نییە هەچ ڕەگەزێ بێ بەڵام گرنگی بە قسەکانی بیت یان بەو کەسە بیت ڕاستە ئەو شتانە چین و لە چوارچێوەی پەیوەندیی فەرمیە فەرمی بەڵێ. سەر لەقاندن کاتێک کەو کەسە قسەت بۆ کات و سەری بۆ لەقێنی واتا لەگەڵتام ڕەزامەندم کەمێک لاربوونەوە هەیە بەم شێوازێک یان کەمتر لەمەش لارە بیتەوە بەرەو لای ئەو وەکو نیشانەی گرنگی پێدان بەڵام ئەگەر تۆ گرنگی پێنەدەی سەر زیاتر بەرەو دواوەیەت contact ی چاوت هەیە لەگەڵ یا زەردەخەنەی گەرم هەیە وەکو وتم لەگەڵ یا کاردانەوەت هەیە کاردانەوەکانی ڕوخسارت بە پێی قسەکانی ئەو زۆر کاتیش گەر قسەکانی لای بە نیسبەت بەڕێزتەوە گرنگ بێ ئەمە زۆر کەسەوە گرنگ بێ لارکردنەوەیکی کەمێک سەری هەیە و سەیری زەوی ناکە بوێرە لە سەیرکردنی چاوە سەیری چاوەکانی یەکە بە پێی قسەکانی دەستەکانی ئەجوڵێنێ بەڵام ئەگەر بێت و چۆنڵی کەیفی بەم کەسەنە یاخود لەگەڵیا ڕێکەوتنێکی ناچاری بکە ئەم دۆخە هەمووی پێچەوانە بێتەوە قاچەکانی لە خوارەوە قفڵەکە دەستەکانی کۆکاتەوە لە بریەوەی بێتە پێشەوە چێتە دواوە لە بری سەر لارکاتەوە سەری بەم شێوازەیە دەموچاوی هەموو یاوە بەیەکە برۆکانی لە یەکتر نزیک کردوێتەوە تر دۆخەکە پێچەوانە بێتەوە. وان پرسیارم زۆر ماوە بەڵام کاتمان بەرەو تەواوبوون ئەڕوا ئەگەر کەسێک چاوپێکەوتنێکی کاری هەبێ بەڵێ. چۆن مامەڵە بکات کە سەرنجڕاکێش دەرکەوێت لای خاوەن کارەکە و ئەو زمانی جەستە باوانی کە باشن و خراپن ئەگەر لە دوسێ دەقە بۆ ماکۆکەی تۆ چەند خولە کاتمان ماوە؟ سێ بۆ چوار دەقەمان هەیە. ئیشەڵا وەڵامی ئەو دوو پرسیارە دەینەوە. من کاتی تریش قسەم لەسەر ئەم بابەتە کردووە پرسیاری یەکەمت کە چۆن کەسێک خۆی ئامادەکا بۆ دیدارێک بەڵام لە ڕاستیا من زۆر داوام لێ کرێ کۆمەڵێک هاوڕێ ئازیز وەڕەتشیەکەمە پرسیارەکەی بەڕێزتەوە لە دەرەوەی وڵات چاوپێکەوتنیان هەیە بۆ وەرگرتنی ئیقامە یاخود مافی هاوڵاتی بوون، ئەوان ئەڵێن کەسێک لەم لیژنەیە هەیە کە بەتەواوەتی focus مان ئەخاتە سەر هەڵسەنگاندن بۆ زمانی جەستەمان ئەکا، ئێمەش ئەمانەوێ وەڵام وەربگرین ئایا زمانی جەستەمان چۆن بێ لە کاتێکا ئێمە case ێکمان دروست کردوە کە case ەکەمان تا ڕادەیەک جۆرێک لە ناڕاستی تیایە چۆن تێنەکەوین. بۆیە من چەند ڕاسپاردەیەکم هەیە بۆ ئازیزانە گرنگە لە کاتی قسەکردنا و کۆمەڵک بابەتمان باس کرد سەیری چاوی بەرامبەر بکە هیچ شڵەژانێک نەبێ جوڵەی چاوەکان هەتا ئەتوانێ بەرەو لای چەپ بێ نەک لای ڕاست ئەگەر ئاتۆ کەسە بە دەستی ڕاست نووسی و سەیری زەوی نەکا لە کاتی قسەکردنا نەبەرەی دەنگی ڕوون بێ پەلە نەکا لە قسەکردنا، لەپی دەستەکانی کراوە بێ، هەوڵدا بەسەر ڕوخساریا زاڵ بێ، دوورکەوێتەوە لە هەموو خوراندنی ڕوخسار و لووت. هەتاکو دوایی ئەمە یارمەتی ئەدا کە بتوانێ لەم بابەتە چۆنڵی وەڵامێکی ئەرێنی وەربگرێ. بۆ وەرگرتنی کار یاخود هەر دیدارێکی دیکەی گرنگ و بۆ ئەو کەیسەش کە من باسم کرد باشترە ئەو کەسە شیک پۆش بێ بە شازێکی باش خۆی ڕێک بخا لە ڕووی ئەتەکێتەوە خۆی بپارێزێ لە بۆنی قورس و بتوانێت کێشێکی جەستەی تا ڕادەیەک نۆرماڵ ڕێک بخا زۆر کات پۆشینی جلوبەرگەکانیش دەتوانێت یارمەتیت با لەمەیە و بەدوور بێ لە هەندێک ڕەنگ لەسەر پەنجەکان وەکو نەخشە و زەخرەفە بە تایبەتی گەر خانمان پێوەی دەربکەون باشترە سادەی پێوە دیار بێ. و لە قژە، لە ڕوخسارە، هەموو ئەمانە گرنگە، ڕێکخستنی قژەکان، پاکوخاوێنی دانەکان، پاکوخاوێنی پێڵاوەکان و شیک پۆشی لە ئەم دیدارانەیا زۆر گرنگە، ئەمێنێتەوە سەر زمانی جەستە، ئەوەی من باسم کرد ئەتەکێتی پۆشینە یاخود ئەتەکێتی مامەڵەکردنە لە زمانی جەستەیا. باشترە لە کاتی تەوقەکردنا تەوقەکردنی هاوسەنگ بکرێ، زەردەخەنە و کۆنتاکتی چاو هەبێ، بە پێی ئاستی قسەکانی بەرامبەر وەڵام باتەوە، سەر لەقاندنی هەبێ، زەردەخەنە و جوڵەی دەستی هەبێ، بە شێوازێکی نۆرماڵ دەربکەوێ، جەستەی کۆ نەکاتەوە و نەکەوێتە دۆخی لاوازەوە، بەڵکو بە شێوازێکی مریح و ئارام دابنیشێ و لە هەمووی گرنگتر شێوازێک ڕەفتار نەکا کە ئەو لە پێگەیەکی نزمە یاخود بەرامبەر لەو بەرزترە، بەڵکو بە قەدەر پانتایی و کاریگەری خۆی ڕۆڵ ببینێ. بەڵێ دواجار مرۆڤەکان خۆیان بڕیارەیەن کە بەرامبەرەکە چۆن لێی بڕوانێت. ڕاستە. ئێمە خەریکین خۆمان بە بەرامبەرانی چۆن ڕەفتارمان لەگەڵ بکەن. و ئەو کارانەشی کەسێک کارەدا بە کەسێک من نەگە بەڕێزت بەڕێوەبەر بی CV بێتە بەردەمت زیاتر focus ئەخەیتە سەر شێوازی قسەکردنی ئەم کەسە شێوازی دەرکەوتنی شێوازی زمانی جەستەی دواتر یەک چاوێک بە CV ەکە ئەخشێنی. بەڵێ بەڕێز هاوکار ڕەفیق ڕاهێنەری زمانی جەستە سوپاس بۆ ئامادەبوونت. زۆر خۆشحاڵ سوپاس بۆ زانیاریەکانت. ڕێزتانە. سوپاس. بەڵێ بەڕێزان قسەمان کرد لەسەر زمانی جەستە کە بابەتێکی گرنگە پێم وایە بۆ هەر یەک لە ئێمە پێویستە کە زانیاری لەبارەوە بزانین و ڕەنگدانەوەی لەسەر کەسایەتیمان هەبێت بۆی کەسایەتێکی کاریگەر و سەرنجڕاکێشمان هەبێت. تا ئەڵقەی داهاتوو بە خواتان ئەسپێرم.